بە ناوی خودای بەخشندەی میهرەبان. ملیارەها ملیار حەمد و سەنا و سوپاس و ستایش بۆ زاتی پاکی اللە کە خاوەنی هەموو ناز و نیعمەتەکانە. درود و سەڵات و سەلام بەرزێ بەسەر گیانی پاکی پێشەوامان نوری چاو و تاجی سەرمان محمد المصطفى صلى الله عليه وسلم و لەسەر یار و یاوەرانی و لەسەر شوێنکەوتوانی و لەسەر عاشقانی تا ڕۆژی دوایی. السلام علیکم و رحمة اللە و بەرەکاتو. ئازیزانم خۆشەویستانم، خۆشحاڵم ئەو جارەش لە بەرنامەکەی خۆتان ڕێگای گەیشتن بە خزمەت ئێوەی ئازیز و بەڕێز گەیشتمەوە. تەبان نەخۆشەکانی دڵ زۆرن، بەڕاستی زۆرن، بەڵام ئاخر نەخۆشی کە باس بکەم کە پێی دەڵێن اتباع الهوا، بە دوای هەوا و ئارەزووەکانی خۆت بکەوی. خۆشەویستانی من، ئینسان ئەگە هەری وەشێنینەوە، سانی هەر وەشێنینەوە، پێک هاتووە لە جسم، لە عەقڵ، لە قەلب، لە نەفس، لە هەوا، لەگەڵ ڕۆح. بزانە ئینسانی ئەگە هەری وەشێنینەوە، جسم، عەقڵ، قەلب، ڕوح، نەفس، هەوا. ئەو تەرکیبەی ئینسانیە. ئەوانە تەوان حاڵەتە. مثلەن زۆر جاران خی گەورە لە قورآن کە باسی یعنی باسی ڕوح دەکە بە کەلیمەی نەفس، بەس ئەمە لێرە جودای دەکەینەوە. نەفس ئەو حاڵەتەیە کاتێک کە ئینسانەکە بە دوو شەیتان و بە دوو گوناح و بە دوو مەعسیەت دەکەویت. ئەو نەفسە هەوایەکی هەیە کە جاسوسیتی. ئەو هەوایە چ دەکا؟ دێ لە بۆ ئەو نەفسەی گوناح دەڕازێنتەوە، گوناحی بەبیر دەینتەوە، گوناحی نیشان دەدا، گوناحی لۆ جوان دەکا. بەو حاڵەتەش نەفسەکەش ئەو گوناحەی لا شیرن دەبی، ئەو بێ ئەمری خوای گەورەی لای خۆشەویست دەبی، ئەم مەعسیەتەی لای بە تام و لەزەت دەبی، هەتا وەی لێ دەکا قەناعەت بە دڵ و ڕۆح و ئەوانە دەکە کە مەعسیەتەکە بکرێ و ئینجا ئەو کاتیش جسمیش گوناحەکە ئەنجام دەداتن. سبحان اللە، بزانە عەمەلیەکە چەند سەیرە. کەواتە ئەساسی هەموو گوناح و بەڵایەکان کە دڵ مبتەلایەتی هەوایە. کەوایە کەواتە هەر اتباع الهوایە، بەدوو کەوتنی ئەو هەوایەیە عوجبی دروست کرد، غروری دروست کرد، تەکەبوری دروست کرد، حەسودی دروست کرد، سوء الظنی بە خوای گەورە دروست کرد، شکی دروست کرد لە مەقدوری خوای گەورە. هەموو گوناحەکان، هەموو ئەو دەرود و بەڵایی کە دڵی باسمان کرد، ئەوە هەمووی هۆیەکەی ئەو اتباع الهوایە. لۆیە خوای گەورە لە قورئانێ ئەفەرمی ولو اتبع الحق اهواءهم لفسدت السماوات والارض. الله اکبر. دەفەرمی ئەگەر بێت و حەق بە دوای هەوا و ئارەزوەکانی ئەوانە بکەوێتن، هەرچی ئارد و ئاسمان بە فەساد و بێسەر و بەر دەبیتن. سبحان الله. این بزانە کاریگەری اتباع الهوا چ خەتەرێکە، چ خەتەرێکە. لۆیە هەر پیاوێک ئەگە بە دوو هەوا و ئارەزووی کەت بوو، نابێ ئیتیباعی بکەی، نابێ لە دووی بی، نابێ لە دوای بڕۆی، چونکە ئەتوش وەکی خۆی لێ دەکا، ئەتوش وەکو خۆی وێران دەکا. ئەو بە خۆی بە دوای ئارەزوو هەوای خۆی کەوتووە، جا ئەتوش لە دووی بڕۆی ئەتوش وەکو وێران دەبی. بزانە زۆر خەتەرە، زۆر خەتەرە ئەوە. بڕۆن بزان ئەوانەی کە لەگەڵیان دادەنیشن، ئەوانەی کە هەمووشۆیان دەکەن، ئەوانەی کە لە دویان دەڕۆن، بزانە چەندە ئەو کەسە ئیتیباعی هەوای خۆی دەکا، چەندە بەدوو هەوا و ئارەزوەکانی خۆی کەوتووە، چەندە هەوایەکە هەری خەرەتاندووە و مێشک و دڵ و ڕوحی بردووە و بۆی گوناحی پێ بکە. ئەو وەختی بزانە تۆش وەر لێ دێ، تۆش وەکو ئەوت لێ دێ. ئەو گوناحەی کە ئەو دەیکا ئەتوش بەشداری لەگەر دەکەی، ئەو مەعسیەتەی ئەو دەیکا تۆش هاوکاری دەکەی، ئەو بێشعریە کە ئەو ئەنجامی دەدا ئەتوش پشتیوانی دەکەی. کەواتە زۆر زۆر خەتەرە. بۆیە اتباع الهوى کە لە ئاخیری باسم کرد حتی صاحب کتێبی المستخلص في تزكية تزكية الأنفس مامۆستا سعید حوا ڕەزا و ڕەحمەتی خوا لێبی کە باسی ئەو نەخۆشیانە دەکە عینەن ئەویش سبحان الله ئاخیری ئیتیباعی هەوا باس دەکە دا لەوێ دەڵێ دەڵێ هەموو سەبەبەکانی ئەو گوناحانەی کە دڵ ئەنجامی دەدا و دڵی وێران دەکرد و دڵی بۆگەنی دەکرد و دڵی کۆت و زنجیر دەکرد و دڵی مەحروم دەکرد لەو هەموو عەتا و بەخشش و فیوزات و نور و بەرەکەتەی خوای گەورە هەموو ئیتیباعی هەوایە هەموو بە دواکەوتنی هەوا و ئارەزوەکانی خۆتە چونکە هەوا وەکی گوتمان چێ جاسوسە جاسوسە دەگەڕێت لە هەر شوێنێک گوناحێکە بێ بۆ دەینی ئەو نەفسەی هەر دەخەرەتێنی نەفسی وا لێ دەکا کە مقتەنع بێ بەو بەو گوناحەی و گوناحەکەی لە پێش چاوی شیرین دەکا گوناحەکەی لە پێش چاوی جوان دەکا هەتا نەفسیش مقتەنع بێ بێ ئەندامەکانی ترت قەناعەت پێ بینی و و ئەتوش سبحان الله تووشی ئەو گوناح و ئەو ماسیەت و ئەو ناڕەحەتی بی. کەواتە ئیشی ئێمە یەکەمین جار کە دەست بە تەزکیەی نەفسمان دەکەین، دەست بەو سەیر و سلوکە دەکەین، دەبێ هەوایەکەی ببڕین. هەتا ئیتیباعی هەوا بمینێ، بەخوای نەفسیشت هەر چاوی لە هەوایەکەیە، هەر چاوی لە هەوایەکەیە. لۆ کو ئەو هەوایە هەری دەخەرەتێنی، ئەو ئارەزوەیە هەری دەخەرەتێنی، ئەو جوانکردنی گوناحە هەری دەخەرەتێنی. کەواتە ئەلێرە بەڕاستی دەبێت تۆ زۆر زۆر ئاگات لەو ئیتیباعی هەوایە بی. کاتێک کە نەفست پاک کردەوە ئیتیباعی هەواش نامینێ، چونکە نەفسەکە زۆر مزەکا دەبی، زۆر پاک دەبی، ئەسڵەن فشەی بەو هەوایە دێ، ئەسڵەن گوێ ناداتە ئەو هەوای، لۆ تازە بەدووی ناکەوی، تازە گوێ ناداتە جوان و باق و بریقەکەی کە هەوایەکە لۆی دەهینا، لۆ تۆ نەفسێکی پاکە. بەڵام هەر کاتێک کە نەفس پاک نەبوو ئەو وەختی بەڕاستی ئیتیباعی هەوا دەتوانی هەرت خەرەتێنی. بۆیە ئەوانەی سبحان اللە کە حبی دنیایە لە دڵە، حبی جوانیان لە دڵە، حبی ڕابواردنیان لە دڵە، حبی ڕیاسەیان لە دڵە، حبی جاه و جەمالیان لە دڵە، هەموو ئەو خۆشەویستیانە کە وێرانی دەکاتن هەموو ئیتیباع هەوایەکەیە، هەموو هەوایەکەیە بەڕاستی ئەو دنیای لۆ جوان دەکا، بەڕاستی جاه و جەماڵی لە بۆ جوان دەکا، گەورەی و کورسی و سیادەی لە بۆ جوان دەکا، ڕێز و حورمەت و خەڵکی و مەدیحی خەڵکی لەلا جوان دەکا، وەی لێ دەکا ئەم کابرایە ئەسڵەن بۆ خوا نەژیتن، هیچ فڕی بە دین وە نەبی، فڕی بە بەها و قیەمی جوانی ئیسلامەتی نەبی، لۆ؟ چونکە هەر هەر لە دوو هەوایەکەی خۆیتی، هەر لە دوو ئارەزووەکانی خۆیتی، هەر لە دوو جێبەجێ کردنی تێرکردنی شەهەواتەکانی خۆیتی. سبحان اللە کاتێک کە هەوا لە مێشک و دڵتیدا ئەو وەختی کۆرەت دەکا ئازیزانم ئەو وەختی کۆرەت دەکا ئەو وەختی شەهوەتەکە ئەو وەختی شوبوهاتەکە هەمووی لەسەر دڵ و ڕوحت غالب دەبن وە لێ دەکەن بەڕاستی کۆت و زنجیرت دەکەن و مەحرومت دەکەن لە هەموو ئەو فەزل و کەرەم و میهرەبانی خوای گەورە دایناوە بۆ بەندە ساڵحەکانی خۆی جا بۆیە بەڕاستی ئێمە دەبی زۆر زۆر لێرە بەدەقیقی ئاگامان لەوێ بێ چۆن ئیتیباعی هەوای خۆمان نەکەین چۆن وە بکەین کە شەیتان و هەوا ئەو دووە زۆر زۆر متحەلیفن بەردەوام پێکەوەن بەردەوام ئەو هەوایە متفقە لەگە شەیتان تاکو چ بکە تاکو ئەتو هەر خەرەتێن تاکو ئەو نەفسەی تو پیس کەن کە کە نەفستیان پیس کرد دڵیشت پیس دەبی کە دڵت پیس بوو ڕۆحیشت کاریگەر دەبی ئەوەختی جسمیشت تابعی قەلبت دەبیت کۆچی گوتمان دڵ إذا صلحت صلح الجسد كله وإذا فسدت فسد الجسد كله زانە کەواتە دەبی زۆر ئاگامان لەوە بی ئێمە تووشی ئەو هەوایە نەبین وەک لە مەجلیسی ئەو کەسانەش دامەنیشە کە بە دوای هەوا و ئارەزووەکانی خۆیان کەوتوون و بە دوای ئەو کەسانەشدا مەڕۆ و لە گەلیشان بەڕێ مەکەوە ئەو کەسانی کە بە دوای هەوا و ئارەزووەکانی خۆیان کەوتوونە. یەک لە پیاوە ساڵحەکان ڕۆژێک پێیان گوت، گوتیان فلان وەڵا فلان زاڵم زۆری مەدحی تو دەکرد، دەستی بە گریان کرد. دەزانی لەبەر چی؟ گوتی خوایە دەبی چ هەوایەکی من و هەوای من، چ هەوایەکی وی و هەوایەکی من یەکتریان گرتبیتن. سبحان اللە. زاڵمێک مەتعی پیاو چاکێک بکە کەواتە هەوایەکیان یەکەوە نیە هەوایەکی ئەو ئەو پیاوە ساڵحی کە هەیتی و و هەوای ئەو زاڵمەش هەردووکیان دیارە یەکن بۆی وای کردووە ئەو زاڵمە مەتحت بکە ها سبحان الله چەند ورد بوونە ئەوانە چەند بە دەقیق بوونە لە ژیانی خۆیان جا عەزیزانی من بەڕاستی ئێمە پێویستە بەردەوام محاولە بکەین ئەو دڵ و ڕۆحی خۆمان پاک کەینەوە ئیشاڵە لە دەرسەکانی داهاتوو باسی ئەوە دەکەین چۆن ئەم دڵانە پاک کەینەوە چۆن ئەم نەفسانە مزەکا بکەین. جاری یەکەمی شت ئازیزانم دەبی زۆر زۆر دوعا بکەی کە خوای گەورە دڵ و دەروونت پاک کاتەوە اللهم زکی نفسی خوایە خوایە دڵم پاکەوە خوایە ڕوحم پاکەوە خوایە نەفسم پاکەوە یا ڕەبی چونکە ئەوەی کە دڵ و ڕوح و نەفسی پاک دەکاتەوە هەر ئەتووی یا رب العالمین کەسی کە نییە بەردەوام یەکەمین داوا لە خوای گەورە بکە کە خوا نەفسەکی مزەکات بداتێ نەفسەکی پاکت بداتێ نەفسەک نە هەوا نە شەیتان بەڕاستی دەرەقەتینن چکە شەیتان ئیشی چی ئازیزان شەیتان بەس ئیشی ئەوەیە لەگەر هەوا بەس گوناحت لە بۆ جوان بکەن بەس ئەتوو هەرخەرەتێنن بەس ئەتوو مەشغوڵ کەن تەبعەن شەیتان گرخوا کردی ئیشاءاللە لە حەڵقەکانی تکە تایبەتی دەکەین شەیتان شەیتان هەتا ئەتوو هەر دەخەرەتێنی بە خطواتە لۆی خوای گەورە دەفەرمی لا تتبعوا خطوات الشیطان فإنه لكم عدو مبین خوای گەورە دەفەرمی نەکەن ئێوە بە دوو خطواتەکانی شەیتاندا بڕۆن بە دوو حیلە و فێڵ و موئامەرەکانی و دابڕۆن بە دوو پیلانەکانی دابڕۆن لەبەرچی چونکە ئەوە دوژمنی سەرسەختی ئێوەیە إن الشیطان لکم عدو فاتخذوه عدوا خوا دەفەرمێ شەیتان دوژمنی ئێوەیە دە ئێوەش بیکەنە دوژمنی خۆتان ئێمە نازانین دوژمنمانە بەڕاستی نازانین یعنی ئێستا احتمال برم کاکە شەیتان کا چی کردێ کورە تو وێران کردی ئاگاش لە خۆ نییە خۆ شەیتان نایە دانیشی بەرامبەرت محاضرە کردوە بدا و باسی گوناحت بکە و لە بۆت برازێنتەوە شتی وا ناکە لەگەر هەوای برای لەگەر هەوای هاوپیشەی پێکەوە دێن بەس بە وەسواسە بەس بە ئیعاز بەس بە هاوێشتنی تیر سبحان الله وە دەکەن ئەوەندە گوناحەکە لە پێچاو خۆش دەکەن ئەوەندە جوانی دەکەن ئەوەندە دەیڕازێن و ئەوەندە لۆت قەشەنگ و ڕێک و پێک دەکەن هەتا تووشت دەبیت. جا بۆیە شەیتان کاتێک کە دەیەوێت لەگەر هەوای هەرت خەرەتێنن یەکسەر گوناحەکەت پێ ناکەن خطوە خطوە سبحان الله خطوە خطوە ئاخر خطوەی باز دەکەم ئەوە جاری باز ناکەم ئاخر خطوەی شەیتان و هەوای باز دەکەم کاتێک کە دێن ئەتو هەردەخەرەتێن چۆن طبعا مامۆستا ابن القیم الجوزی شێخ ابن القیم الجوزی هزار ڕەحمەتی خوای لێبی ئەو ئیمامە گەورە ئەو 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 عالیمە فازیل و زانا و دانا گەورەیە بەڕاستی لە کتێبی ئیغاثة اللهفان في مصائد الشیطان ئەو کتێبە زۆر زۆر خۆشە تەمان دوو کتێبی هەیە بەو عنوانەی إغاثة اللهفان في طلاق الثلاث ئەوە نا إغاثة اللهفان في مصائد الشیطان ئەوەیان ئەو کتێبە سبحان الله باسی دەسیسە و حیلە و فێڵی شەیتان دەکە کە چۆن بەنی ئادەم هەر دەخەرەتێن چۆن تەحالف دەکە لەگەر هەوا بۆ ئەوەی ئەو ئینسانە وێران بکەن جای ئاخر فێڵ یعنی ئاخر لەو فێڵانەی کە شەیتان لێمان دەکە ئەتوو دەبینی دوو خێرت لە پێشە دوو خێر خێرێکیان ئەزرەکەی زۆر گەورەیە خێرێکیان ئەزرەکەی کەمترە دەزانی کە دێ خۆی لە تو دەکاتە ناسح الامین خۆی لێ دەکاتە پیاو چاک و ساڵح دێ خێرە کەمەکەت پێ ئەنجام دەدە خێرە گەورەکەت پێ ئەنجام نادە لۆ هەتا ئەو خێرە گەورە خێر و پاداشە زۆرەکە لە قیز بچیتن سبحان الله یعنی ئەمرت پێ دەکە ئەو خێرەی بکە بەڵام ئەو خێرە زۆر زۆر خێرەکەی کەمترە لە خێرەکەیت کە لەویت پەشیمان دەکاتەوە لەوی سارد دەکاتەوە لەوی سست دەکاتەوە لەوی وە لێ دەکە دڵت سارد بی بەس ئەو خێرەی بکەی هەتا ئەجر و پاداشت کەم ببتەوە بزانە سبحان الله شەیطان یەئمر بالخیر شەیطان ئەمر بە خێر دەکە بەڵام نا ئەوە خێر نییە ئەوە خێرێکی گەورەتر لە قیزەچی ئەو خێرێکی عەزیمتر لە قیزەچی خێرێکی پاداشەکەی زیاترە لە قیست دەچی بزانە سبحان الله شەیتان گەیشتە ئەو حەدەی کاتێک کە دەتەوێت دوو خێرە لە پێش خێرە کەمەکەت پێ بکە خێرە بچووکەکەت پێ بکە خێرەکەی کە پاداشی کەمترە ئەوت پێ بکە بزانە ئەو خطواتی شەیتان ئیشاڵە لە دەرسەکانی داهاتوو شاڵە دەرسێک تەنها دەکەیت لە بۆ شەیتانی کەواتە ئازیزانی بەڕاستی ئەمە بە چ دروست دەبی بە ئیتیباع الهەوا. کاتێک کە ئەتوو بەدوای ئارەزووی خۆت کەتی ڕێک شەیتانیش دێ دەبتە هاوڕێت، ڕێک ئەتوو بەدوو ئارەزوو خۆت و بەدوو شەیتانی کەوتی. ئەو وەختی هەرچی بکەن پێت دەکەن، هەرچی مارکاولیە بەسەرت دەینن. بەڕاستی ئینسانێک کاتێک بەخەبەر دێ دەبینی تەمەنێکی ڕۆیشتووە لە ناو گوناح، تەمەنێکی ڕۆیشتە لە غەفلەت، تەمەنێکی ڕۆیشتووە لە بێ ئاگایی، تەمەنێکی ڕۆیشتووە لە دوور خودایی. دەی کەواتە با ئێمە بەڕاستی مەحاوەلە بکەن ئەم نەفسەی خۆمان مزەکا بکەین و بە ئومێدی خوای گەورە بە پشتیوانی خوای گەورە خطوە خطوەوە بکەین ئەو نەفسەمان پاکەینەوە لە هەرچی نەخۆشی هەیە لە هەرچی دەرد و عیلەت هەیە بۆی بتوانین بەڕاستی ئەم نەفسە پاکە و بۆ ببینە ساحبێکی دڵێکی پاک بەو دڵە پاکە و بەو نەفسە پاکە ڕۆژ بە ڕۆژ زیاتر لە خوای متعال نێزیک ببینەوە هەتا ئەو کاتەی دەگەینە دەرەجەی نێزیکی خوای گەورە، دەرەجەی مەعیەتی خوای گەورە، دەرەجەی مەقامی مشاهدە و مەقامی ئیحسان کە نێزیکترین مەقامە لەلای رب العالمین. تاکو دیدار و باس کردنی دەرسێکی تر لە وانەکانی ڕێگای گەیشتن بە خوای گەورەم سپاردن. السلام علیکم ورحمة اللە وبرکاته. Oh.